زیاد لە 8 ساڵێکی خورمای دەکەم. سەبارەت بە خورمای ئێستا وەکو خواردنەکی سەرەکی لەناو خەڵکدا باوە، خەڵکش زۆر خواستی لەسە هەیە. بە تایبەتی لە مانگی ڕەمەزانیشدا خەڵکەی زۆر داوای خورمای دەکەم. خورماش زۆری زۆرە، وشی هەیە، تەڕی هەیە، ناوەخۆیی هەیە، عێراقی و دەروی عێراقیش هەیە. خواز لەسەر هەمویان هەیە، بەس بە تایبەتی خورمای فەڵەستینیەکە خواستێکی زۆری لەسەرە، یعنی لە ڕەمەزان و پێش ڕەمەزانیش خواستێکی زۆری لەسەرە. و خورمای سعودیشمان هەیە، ئەوانش خواستیان لەسەر بە تایبەتی زۆری عەجوە، چونکە عەجوە وەکو شیفاش خەڵک تەماشا دەکا. حەدیث پێغەمبەر صلی الله علیه و سلم لەسەر هەیە. حديثك جاء كبيان صلى الله عليه وسلم لمن تصبح كل يوم من 7 تمرات العجوة لم يضر في ذلك اليوم سم ولا سعر. يعني هكذا بيانيام كاتب عبد كخرماء عجوة أو رجع خواي قالوا لي فاعل السعر ولا جهر. حديث تكرر لسا عامتي خرماي بيان صلى الله عليه وسلم خاتو عائشة فرمي يا عائشة بيت لا تمر فيه جاع أهلي. يعني هل مالي خرماي تدانب أو مالا هبرسيا لا مادة غذائية كان كلنا خرماي داهية. سو خرما برا لمادة غذائي لا برا لمادة فيتامينات لمادة كان زايد للشكل كان. خورما زۆری زۆرە، وشک هەیە، تەڕ هەیە، خارجی هەیە و عێراقیش هەیە. تەڵەبیان دەخواز لەسەر هەمویان هەیە، بەس عێراقیەکان زیاترە. بە تایبەتی ئەو بابەتە وشکانە خەڵک زیاتر ئێستا وەکو خواردنی سەرەکی بەکاردێنی و وەکو جێگرەوەی شەکرش بەکاردێنی لەگەڵ چای دەخورێ. ئەو نەوە پێی دەگوترێ برێم، کوردەواری خۆمان پێی دەڵێن چوکلێتی. ئەوە تەڵەبیە خواستی زۆر لەسەرە. بحكمي كمان رمضان خلق لكاتي بابرين بانكرنو دا وكاتي افطار دا بخورما روجي كده الشيني خورما زور دبي خواسي زوريشا. ئێرانیەکانیش هەم تەڕە هەم نرخیشی، یعنی نرخەکی هەرزانی هەیە، بە ئاسانی یعنی خەڵک دەتوانێتن بیکڕیتن.